بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين آمين. السلام عليكم ورحمة الله وبركاته. لقل أراستي دوما بين لها راستكاني دي دوري لجانبي فكري معنا لا ألقيا كما باسم لقرنجي زميني فكري كبرنامج سياسي لسر درست به باشان تزكي نفسه فروردي تاكو كو وهروها بقر خستني وزي كو هموي لا أمتك يكا قريتو أبا بدابو نريتي كومالاتي خلشي لسر فرورده أبا دعايا ببو بانقوازي كوزي همواني بقر خستو برو أو دار الإسلامي كسروري بو الشرعة وتيايا لصلاة السياسي خلق هلي بجاردوا وسرورێکەشی شەرعەکەیە خاک و خەڵکەکەش سنووریان دیاری کراوە و هەرێکەش مافی خۆی ئەزانێت چی. ئێمە لە کوردستانە زەمینەی فکری ئێمە لە پەنجاکانەوە کە دروست بوو کاڵم ئێمە مەبەستم ئیسلامیانی کە پیانەوترە سیاسی. زەمینەی فکری ئێمە لەسەر فکری خوان مسلمین دروست بۆ چوونی ئیمان بەرنا ڕەحمەتی خوای لێبێ کە لە ساڵی 1928 تا خوان مسلمینی لە ئەسکەندەریە دروست کرد لە ئیسماعیلیە و پاشان فکری سید قوتب ڕەحمەتی خوای لێبێ کە وەکو تەنزیرێک بەرفراوانی کردو ئەو هەموو کۆمەڵە کتێبانەی کە وەکو عەبدولقادر عەودە و عەلی جرێشە و یوسف قەرزاوی و ئەوانی تر کە لەسەریان نووسی و پاشان مەدرسەکانی خارجی میسر و کوفەتیەکن و ئەوانی تر کە لەسەریان نووسی هەمووی گرنگیەکی زۆری هەبوو. بەنیسبەتی ئەم زەمینە فکریەوە کە هاتە وڵاتی ئێمە لە کوردستان لە ساڵی 1954 بۆ نمونە کە باسەکرێ ئەگەر 54 بێت تا 1984 کە جموجولی ئیسلامیانە سەر لەنوێ دروست بووە ئەو 30 ساڵە کامیلەن دروێنەی ئەو 30 ساڵەی ئیخوان مسلمین ئێران کردی. ئێران لە ساڵی 1985 کە ڕابطەی ئیسلامی دروست کرد و پێشترش لەشکری ئیسلامی لە 87 شەمام سەمەرا عوسمانی ڕەحمەتی چووە دەرەوە بزوتنەوەی ئیسلامی دروست بوو. بزوتنەوەی ئیسلامی شارا و مەڵۆی ئەم دەغڵودانەی ئیخوانەکە لە 1954 لە وڵاتی ئێمە کردبێ. ئێران توانی استقطابی کا بۆ ئەو سەردەمەی کە ئێران توانی بزوتنەوەی ئیسلامی تیا دروستکە ئیخوانە وای هەنگاو هەڵێنێت. بەڵام ئیخوان قیاداتی ئیخوان زۆر لەو بچووکتر بوون ئیستیعابی سڕاعێکی وا بکەن بتوان شۆڕشێ دروست. ئێستاش ئیستیعابی نەزەری شۆڕشکردن ناکەن هی گۆڕانکاری. لەبەر دایمە تەربیەتی ئیخوانی عێراقی بە تایبەتی وا دروست بوون کە تەکەیف خۆ گونجاندنیان هەیە لەگەڵ ئەوەی کە ڕووەدا. احتیلال بێ ئیسرائیلیش بێ بۆ عێراق هەر خۆی لەگەڵە گونجێنن. عومەری کوڕی خەتابیش بێتەوە سیستمەکەی خۆی دروستکە هەر لە خوانی لەگەڵە گونجێن. ئێمە ئەم زەمینە فکریەمان پێ ڕەفز نییە بە کولی، چونکە زەمینەی خوان مسلمین هیچ گومانی تیانە یەکەمین مەدرسەی فکری ئەهلی ئیسلام. ئەم ڕابوونە ئیسلامی لە ئەندۆنیسیا و هەتاوەکو وڵاتی مەغریب هەیە لە هەموو سەراسەری جیهانە هەیە فەزلی گەورەی دوای خوای پەروەردگارە گەڕێتەوە بۆ ئیخوان مسلمین. دید و فکری سیاسی یەکەم جار کە خەڵک باوەڕی بەوە بوو ئیسلام دین و دەوڵەتە سەر لە نوێ هەوڵ بدا بۆی بێتەوە پێشەوە ئەگەڕێتەوە بۆ ئیمان بەنا دوای فەزلی خوای پەروەردگار و بۆ بانگەوازی ئیخوان مسلمین کە دیدی فکری سیاسیان دروست کردەوە لە مێشکی خەڵکی. فکری سیاسی زۆر مهم بوو کە هاتە وڵاتی ئێمەش بۆ یەکەم جار ئەمان بیست کە ئیسلامیش دین و دەوڵەت. ئیسلام ڕەنجدانێکە هەوڵدانێکە بۆ ڕزگارکردنی میلەت و پەروەردەکردنی و دروستکردنی سیستمێکی سیاسی لەسەر ئەساس و دید و تێڕوانینی ئەم ئیسلامە خۆی. ئەمە کاریگەری زۆر گەورەیە لە شەستەکانە جیلێکی باشی پەروەردەکرد هەرچەنە حرەکەتێکی دەروێشی بوو، یعنی دەروەشەی تەنزیمی خەزمەوەی غێر مورەتەبێ هەرکەس بۆ خۆی گرتوێتی، بەڵام شتێکی مەرکەزی نەبوو، ئەدەبیاتێکی زۆر نەبوو، تعلیماتی زۆر نەبوو. بەڵام خەڵکی زانی سەر و نەبەسەریەکە و چرپە چرپێ بۆ یەکتر بکە و ئیشکردنێ بێ. هەرچەندە تا ساڵی هەفتاویەک هەندێک شوێن بە عەلەنی ئیشیانە کرد، لە هەفتاویەکە بە کولی تەنزیمی ئیخوان وەستە. بەڵام ئەدەبیاتی ئەوان هەر کاریگەر بوو لەسەر وڵاتی ئێمە هەتا نیهایەتی 79 کە سەرەتای دروستبوونی سەلەفیەتی بوو و هەروەها شۆڕشی ئێران و جیهادی ئەفغان و دەرکەوتنی جیهادی سووریا و جیهادی میسر و کوشتنی سادات و ئەوانە هەمووی تەئسیراتێکی گەورەی کرد کە زەمینەیەکی تر بێتە پێشەوە سەلەفی. دید و تێڕوانینێکی عەقائیدی منهەجی بۆ ڕاستکردنەوەی تەسەوراتی سەلەفی، تەسەوراتی ئیخوان، تەسەوراتی عەقائیدی وتصورات منهجي
تەسەوراتی عەقایدیەکە زۆرترە چووە پێشەوە. مەسەڵەن نوێژ لە مزگەوتەکانەکەین کە قەبری تایە پابەند نەمین بە یەک مەزهەبی دیاری کراوە بگەڕین بە شوێن دەلیلە ناحیە عەقایدی احتیمال بە ڕبوبیە و ئولوهیە و ئەسما و صفات زیاتر بدەین و ئەو بابەتە عەقایدیانە زیاتر لەبەرکەین و ئەمە زۆرتر سەرنجی خەڵکەکەی ڕاکێشا وەڵام نەیتوانی سەلەفێتی نەیتوانی کە لە ئیخوان دەریهێنان خەڵکی لە ئیخوان دەرهێنا بەس خۆی نەتوانی ببێ بە زەمینەیەکی کۆمەڵکاری بە قووەت تا ئەو زەمانەش کە لە ساڵی 1982 مەجموعە یەکەمی سەلەفیەکان جیران و لە ئەبوغڕێب 75 کەس بوون کاتی خۆی من سرم لێدان لەوێ بۆ پەیوەندیشمان پێکەوە هەبوو. دوایی ئەمەی کە ئێستا ئەمێ باسی لێوە بکەم ئەم زەمینە فکریەی باسیەکەین و ئەوەندە گرنگە یەکەم جار زەمینەی ئیخوان و گومانیتیانە فکری سیاسی ئیسلامی وەکو باوەڕبوون بۆی کە ئیسلام دین و دەوڵەت وەکو بایەخدان بە دراسەکردنەوەی دەقەکان ئاەتی قورئان حەدیسی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام و نمونەی ئەو کۆمەڵگەیی کە پێغەمبەری نازدار عەلەیهی سەڵات وسەلام دروستی کردو ئەو سیستمە ئیسلامیەش کە شارستانێتی ئیسلامیەکەی هێنایە پێشەوە ئەمە هەمووی فکری ئیخوان ئەمەی لە مێشکەی مازەرا کرد پێویستە هەروە بمێن. بەڵام ئەبێ ئێمە دوو پایی تر بڕۆینە ئەولاترەوە بۆ ئەوەی زەمینەی ئیخوان بە قووەتترکەین ناڵە واز لەم بێنی چونکە کۆشکە قاتی یەکەمە دروست کراوە لەسەر ئەو زەمینە فکرە سیاسی. ئێمە پێویستیمان بە پایەی تر هەیە لە تەنیشتۆ دروستیکەین پایەکانی تر بریتێ لە بایەخدان بە عەقیدە و بایەخدان بە حاکمیەت هیجرەت و جیهاد وەلا و بەڕا پێویستیمان ئەبەمانە هەیە لە مێشکی خۆمانە سەر لە نێو زەرعیکەین و ئێمە ئەمانەوێ ئەم ڕەوتە ئەمانەوێ زەمینەیەکی تر دروست بکەینەوە لە کوردستانە غەیری زەمینەکەی ئیخوان بەڵام ئەوەی ئیخوانیش تەرک ناکەین. ئەو پەروەردە جوانی کە ئیخوانێکە پەروەردەیەکی مەنهەجی پارسەنگ بۆ تاک و کۆر لە ڕووی ئەخلاقیەوە. ئەو ئوسلوبە جوانەی ئیخوان کە پەروەردەیەکی دوورمەدای هەیە بۆ قۆناغ بە قۆناغ ڕوو هەتا کابرا بە پارسەنگی دروستەکە نمونەی جوانی پەروەردەی ئینسانی مسلمانە خاتە پێش هەموو پێویستیمان بمانە. فکری سیاسی پەروەردەی مەنهەجی ئیخوان لەگەڵ ئیزافاتی تری پەروەردەی تەدەڕوج قۆناغ بە قۆناغ بردنی پێشوو لەگەڵ هەبوونی جورئەتی هیجرەت و جیهادەکە لەگەڵ جورئەتی دروستبوونی شۆڕشەکە هەستینەوە بەڕووی ئەو هەموو دز و جەردە و جەلاد و پیاو خراپانەیە کە مافی ئێمەیان زەوت کرد. ئێمە خاوەن خوێنین 2000 خوێنمان لەم ڕێگایەدا وەکو کابرای ئیخوان نییە کەسی لەسەر دار نەکەوتوێتە خوار. لەبەرەوە باوەڕمان وایە ئەم زەمینە فکرێک کە ئەمانە دروستی بکەینەوە لەسەر فکرێکی سەلەفی جیهادی پێویستیمان بەمەدای لانی کەم 10 ساڵ هەیە. ئێمەمانە لەسەر ئەم 10 ساڵە بیناسازی خۆمان بکەینەوە مجتمعێکی سەلەفی عەقائیدی منهەجی ئوسولی بە سیرەی سنەتی پێغەمبەر ئابڕووە عەلەیهی سەڵات وسەلام فکر و عەقڵ و ئیدراکیشی بە ململانی شارستانێتێکە بشکێ بزانێت کە احتیلال و پارتی وێچێتی و نفوذ و دەسەڵاتی عەلمانیەت لە کووردا کە 100 ساڵە 2011 ئەوان 1911 وجودی خۆیان ئیعلان کردووە لە ئەستانبوڵ و پێش ئەویش حرەکەتی عەبدوڵڵا جەودەت و نامق کەمال و ئیبراهیم تەمۆ ئەمانە لە ساڵی 1970 ئینقلابی عەسکەریەکان کردووە بەسەر سوڵتان عەبدولحەمید. لەبەرەوە عەلمانیەتی کوردی 100 ساڵە هەیە پێویستە ئێمەش 10 ساڵ ئەم زەمینە عەقایدیەوە دروستکەینەوە لەسەر فکری ئیخوان ڕەسەنکردنەوەیەک و نوێکردنەوەی دید و تێڕوانینەیەکی باش بۆ شارەزابوونمان لەو ململانی. ئەمە هەمووی زەمینەکەی کاتەوە بۆیە پێویستە سەبر بگرین پشت و درێژ بین. خوای گەورەش یارمەتی دەرمان بێ. أقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.